جوولەکەەکان سەردەمی خۆی لە ئێستاای ش ئەوان لە هەر جێگایە کابن کاتی نوێشکردنی خۆیان کاتی عیبەتی خۆیان ئەێت بنەوە بۆکوێ وناو کەنییسەکەیان ئەە عیباەت یان دروزنەیە بەڵام بۆ ئێمە مسلمان لەو سرەر شاخە نوێش بکە دروستە لەو ناو چەممووو دۆڵم نوێش بکە دروستە تخەمەرە لە فەمی ساڵسە لەلم هەمووی بۆ من کلۆمە مەجدیت ئەم دررو دشت و شویێ خوای گەورە کردێتی بەمەززییت بۆ من ین دروست نێژشتتییەکە. بەتەهوڕ پاک و لەما ئەفرەرمون پێغەمەی خوا ساسە لەم ئەم حدی سکە فرەرموە یعنی ئەوە نئیت بۆ نوێش دروستەوەتەوا و نا یاعنی چۆن ڕێز لە مزگەوت تەری واز ڕێژ لە ببیش بگر چۆن مزگەوتەکە پاک و خاوێن ڕاگری ئەوێش پاک و خاوێن ڕاگرە چۆن جورئەت ناکەی ماڵی خوا پیس بکەی جوورەتتیش ناب بکەی کە ئەو جنگی پ کە کە پێغەمەرە فمی ئاێش مەجددا. ئەم پێناسە کورتەی پێغەمەری خوا سااصلم لەم حەدیسەیە کە بە ئێمە ئاڵێ ئاگدارمانەکاتەوە وریاابن چۆن زڵمەکتیە ماڵی خوا پیسەکەش ئاواژە بی بە زۆڵم ئاوارششکە ئەم بی ئەجانە ئەم ژینگە جوانە بە تایبەتی کوردانی ئێمە کە خاوەنی چوار فەصلڵ زۆر کەم وڵاتان چوار فەصل یانەیە. ئەم کوردستانە جوانانه ئێمە خخوان نحەتێکی پێبخشوە چوار فەصلمان هەیە ئەو فصلی بە هاارێک کاتێککە ئەچینە دەرەوە. لاییا ئێمە لە ناو مزگەوتە پااتالترین کەسمان کە ئاچێتە ناو مزگەوتەوە جورت ناکپەداقی کە ئاوکی خوادەفرڕی با خاتەنەکەی خۆڵەکەاست دەی پێ خەمەری خواست هاسە لەمە فەرمیێ ئا بژینگە جوانە خواکری بەمەززییت بۆ ئێمە کەواتە چۆن ڕێزی مزگەوتن لایە چۆن پاککو خاێنی مزگەوتن لایە چن بەحرامی ئەزانی لەناو مزگەوتە هەنێ حرکاکات بکەی جن و بدەی خخواانە خوااستە و شەی نەشیا و بەکاربیێنی ئەبێ لەوێش وااب بکەیت چکە ئەوێش خوای گەورە بۆ تیکروەمەزییت کەواتە پاک خاوێن ڕاگررتنی ئەو ژینگەی کە تۆ سەەیرانێکی تیاکەی ئەوەش ریبادە ئەوەش خواپەرستیە بە پاک ڕی گریت ئەوەش ئەرکی سەرشانە چون کاتی وەکوو جنابت فرەرمواتتی تۆ ژینگەی پیسەکەی پرداخی هەڵ هەڵەدەی فڕێدەی لەو دەشتەیە ئەو کاتە ئەبێ کەسەتر چێ ئەم شوێنین تۆ پاک بکات و بۆ ئەبيی بەعزییت بۆ خەڵکانی تر خاڵێکی تر کە گرنگە کەس و کارەکەم لەوە ئێمە زۆر جار شیلەکانمان لەگە ڕەکە عیب نەبێت سەگەکان لەگە ڕەکە هەمووی تیر بوون. سەگ نە ها بۆ کۆڵان. لەبەرشیی چونکە تەنەکەی خۆڵەکەی خواردووە ڕۆست. ئێستا هەموی ئاڵین لە سەفەی سەفرری و دوای کنا ئالاگەیەکی تروە دوای کەپسێکەکە ن تونیەکەین هیچتە ئیسفای لێناکە. لە سەرانین لە هەر شوێنەوین ئەوەیکە خواردنە، ئەر زیایەوە بۆ منناخورێ بیکەە بندارێک و بنچمێک و قراخقیی ڕووبارێ شوێنێکەوە باگییان لەبەری بیخوا بەتەیررو توورێبیخوا ئەوەی کە پاشڕۆی ترە علاگەی وتەپەرداخە و دەبی و ئەمستانەیە بیکەنەو عالۆ فری دەین. یانی ئێستا لا لەگەڕکانە پششی دەبیاوەە ڕایەت و برسیەتی برسی ینی جوستیلوە پلاماری ئایخواگە برسی بنییخوا بۆ لە وڵاتانش جووشکە ناخوا بۆشتی ترناخوا بۆ ئازیێتی خەڵق نادە تێرە. لەلای ئێمە ئەو پاشە ڕۆێش کە ئەماندانی س نان دەینێ. ئەجدێکێنەەنی خۆڵەوە و بە جووارێک ات و موتۆل یەکە نەێت فقیل لە بۆی دەرنات فڕێدین بە بێ ئیسفادە. کەواتە یەکێکی تر لە خزمتکردنی ئەو بی ئەجانە ئەوەیە ئەمتەیر و تویر و جاندارانەی کە هەان بەم شاخوکیەوە یەکەم نیان کوژین دوو هەم خواردنییان بۆ جێوێڵن بۆ لە ب بررسی نەمێننەوە.